ڕۆژی نۆی سێ دیاریکراوە بۆ بەرەنگاربوونەوەی جگەرە کێشان کە پێوترێ No Smoking Day، واتە نا بۆ جگەرە کێشان. بۆ ئەوەی زیاتر باسی ئەم بابەتە بکەین، بزانین چۆن جگەرە زیان بە کەسێک گەیەنێ کە جگەرە کێشێ و لەگەڵێ چۆن بتوانێت کە هەوڵ باواز لە جگەرە کێشان بێنێت. بەڕێز دکتۆر محەممەد عومەر، پرۆفیسۆر لە هەناوی و نەخۆشیەکانی هەرس و جگەرمان لەگەڵە. بەخێربێت دکتۆر، بەیانیت باش. زۆر سپاس، بەیانیتان باش. زۆر سپاس دکتۆر. کاتێ باسی جگەرە کێشان ئەکەین و کاتێ بە کەسێک ئەڵێین، بە نەخۆشێک یا بە کەسێک کە بێ واز بێنێ ئەڵێن واز بێنێ، گرنگە بۆی ڕوونکەینەوە کە جگەرە زیانی چییە. ئایا زیانەکانی جگەرە زۆر بیستراوە، بەڵام دیارترینیان و گرنگترینیان چییە؟ بەڵێ، زۆر سپاس. بێگومان جگەرە یانی بەڕاستی ئەتوانین بڵێی بەڵایە و لە هەموو نەخۆشیی تر زیاتر کوشندەیە بۆ مرۆڤایەتی و ئەوەنەی جگەرە خەڵکی کوشتووە بڕوا ناکەم هیچ نەخۆشییەک و هیچ کارەساتێک و هیچ کۆرۆنایەک ئەوەنە خەڵکی کوشتبێ. بۆچی؟ چونکە جگەرە کە بریتە لە ماددەی تووتن لە کاتی سووتاننیا هەم سووتاندنی تووتنەکە و هەم ئەو کاغەزەی دەوری بە پێی توێژینەوەکان زیاتر لە 7000 ماددەی زیانبەخشی تیایە، هەندێکی گازییە، هەندێکی ماددەی ڕەقی وردە، هەندێکیشی ماددەی شلییە کە ئەچێتە لەشەوانێ، لە خراپترینیان ماددەی نیکۆتینە کە مرۆڤەکە تووشی ئالوودەبوون ئەکا، ماددەی کاربۆن مۆنۆکسایدە، گازی کاربۆن مۆنۆکسایدە و لەگەڵ ماددەی قەتران، tar، کە یەکێکە لەو ماددانەی کە پێڵێن carcinogen، واتە ئەبێتە هۆی دروستبوونی شێرپەنجە. گەورەترین گرفتەکانی جگەرە بێجگە لە خراپە کۆمەڵایەتیەکان و ئابووریەکان و ئەوانەشی، لە ڕووی تەندروستیەوانێ ئەبێتە هۆی سووتانەوەی ناوپۆشی دەم و کۆئەندامی هەناسە، سووتانەوەی سورێنچک و گەدە، زیاتر تووشبوون بە قورحەی مەعیدە و زیاتر تووشبوون بە هەوکردنی بۆریەکانی هەناسە سییەکان و ئەو کەسانەی جگەرەکێشن 30 ئەوەندە زیاتر چانسی توشبوونیان بە شێرپەنجەی سییەکان هەیە. ژمارەیەک شێرپەنجە زۆرە بێ لەم کەسانەیە، لەوانە شێرپەنجەی بۆری خواردن، سورێنچک، گەدە، پەنکریاس، سی و شێرپەنجەی ناو دەم و تەنانەت شێرپەنجەی میزەڵان. کەواتە لەمەوە تێئەگەین مەسەلەکە هەر ئەو دووکەڵە نییە کە ئەچێتە سییەکانەوە، ئەو ماددە خراپانەی ئەمژرێ و ئەچێتە خوێنەوە، تەنانەت شێرپەنجەی میزەڵانیش بینراوە زۆر زۆر بەرزترە لەو کەسانەیە کە جگەرە ئەکێشن. جگە لەوەی جگەرە بەهۆی ئەو ماددە خراپانەوە ئەبێتە هۆی ئەوەی پەستانی خوێن بەرزەکاتەوە، بۆری خوێن ڕەق ئەکات، کە بۆری خوێنیش ڕەق بوو دیوارەکەی ئەبێتە هۆی ئەوەی تەسک بێتەوانێ و خوێن نەچێ بۆ هەموو ئۆرگانەکانی لەش بەتایبەتی دڵ و مێشک، بۆیە ئەو کەسانی جگەرە کێشن چانسی توشبوونیان بە نەوبە واتە جەڵتەی دڵ و دەماغ زۆر زۆر زیاترە و توشبوونیان بە هەوکردنی سیەکان زۆر زۆر زیاترە و شێرپەنجەش وەکو ئاماژەمان پێکرد تەنانەت ئەو ئافرەتانەی جگەرە کێشن شێرپەنجەی مەمکیان زۆر زیاترە لەوانەی کە ناکێشن. بەڵێ دکتۆر وەکو کات ئایا چەنی پێ ئەچێت تاوەکو ئەم نیشانانە دەربکەون یا ئەو کەسەی کە جگەرە کێشە کەی هەست بە نیشانە و بە ناڕەحەتی ئەکات چونکە ئەزانین هەر شتێک بۆ ماوەیەکی دوور و درێژ بێ ڕەنگە کەسەکە بەلایەوە ئاسایی ببێت وردە وردە لەگەڵ نیشانەکانا ڕابێت و کە هەست کا زۆر شتێکی مەترسیدار نییە ئەمەش بەردەوام ئەبێ لەسەری. ڕاست. شتێک هەیە لە ئینگلیزیا پێڵێن silent killer یانی کوژەری بێدەنگ. جگەرە یەکێکە لەوانە وەکو زۆر نەخۆشی وەکو نەخۆشی شەکرە، نەخۆشی بەرزی پەستانی خوێن. جگەرەش وایە چونکە کەس بە یەک جگەرە نامرێ. بۆیە هەستی پێ ناکا یان بەلایەوە سەیرە. بە تایبەتی ئەو کەسانە لە تەمەنی هەرزەکاریەوە زۆربەی خەڵک فێرە بێ لە هاوڕێ و لە چواردەورەوانێ لە خێزانەوە جاری وایە لە باوک یا لە کەسێکەوە تووشە بێ بۆیە کاتێ جگەرەیە کێشێ لەوانەیە هەست بە هیچ نەکات بۆیە لای بەڵام بێگومان کاریگەریەکان خراپتر ئەبن لەگەڵ کات و لەگەڵ زۆربوونە هەتا ژمارەی جگەرەکان کە لە ڕۆژێکا ئەکێشرێ زۆرتر بێ و هەتا ماوەکە زۆرتر بێ کاریگەرە خراپەکانی زۆرترە بۆیە کاتێک ئەبینین کەسێک هێشتا تەمەنی لەوانەیە نەگەیشتبێتە 50 ساڵ بەڵام سەیرەکەی تووشی هەناسە تونگی، کۆکە، زەبحەی دڵ، خوا نەخواستە جەڵتە، زوو هیلاک بوون، تەنانەت بینراوە ئەو کەسانەی جگەرە کێشن ژمارەی. مۆڵەت و ئیجازەیان زۆرترە یانی کەسی بەرهەمیان کەمتر بێتەوە لە کەسانی کە چونکە نەخۆش زۆرترە بن زۆرتر ئیجازە وەرەگرن بۆیە کاریگەری ئەبێ لەسەر هەموو ژیانیان جگە لەوەی کاریگەری ئەبێ لەسەر چواردەوریشیان ئێمە ئەبێ ئەوەمان بزانین جگەرە کێشان کاریگەریەکە بەس بۆ ئەو کەسە نییە ڕاستە کاریگەری سەرەکی لەسەر کەسی جگەرە کێشە ئەی ئەو کەسەی لەگەڵیایەتی. شتێکمان هەیە لە زانستا پێڵێن passive smoker واتە کەسێک کە جگەرەکێشی ناڕاستەوخۆیە. بەپێی توێژینەوەکان لە هەر پێنج جگەرە کەسێک کە ئەیکێشێ کە لە ژوورێکایە ئەشێ لە ماڵ بێ یا جاری وایە لە دائیرەیەکا کەسێ لە ژوورێکایە یەکێکی لەگەڵایە جگەرە کێشە ئەوانەیە وەک وایە تۆ بوێ ئەوەی جگەرە کێش بی جگەرەیەکەی کێشابێ. بۆیە زۆر کەسێ توش سەیرەکەین توشی هەناسە تونگی بووە جگەرە کێشیش نیە بەڵام کە لێ پرسین لەگەڵ کەسێکا لە دەوام دائیرەکەی یا لە ماڵا ئەژی کە بەداخەوە جگەرە کێشە یان نێرگەلە کێشە بۆیە ئێستا زانستیانە کاریگەری سێهەمیش دەرکەوتووە ئەڵێ تەنانەت نەک هەر ئەو کەسەی جگەرە ئەکێشێ، نەک هەر ئەو کەسەی کە لە پاڵیایەتی، تەنانەت گەر کەسێ لەم ژوورەیا جگەرە بکێشێ و بڕواتە دەریشەوە، دوای با بڵێین تۆ سەعاتێ یەیتە ئەم ژوورە، دەستت بەر ئەو مێزە ئەکەوێ، ئەو ماددانەی کە لە جگەرەکەوە نیشتوون لەسەری، دووبارە وەری ئەگریتەوە، پێڵن کەسی سێهەم دووبارە تووشی گرفتەکانی خراپیەکانی جگەرە ئەبێت. بەڵێ و بەداخەوە ئێمە وەک پزیشکی مناڵان ئەمە بینین لە مناڵانە زۆرە مناڵەکە تووشی هەناسە توندی و خیزا بێت و ڕەنگە دایک و باوکە زۆر خەفەت بخۆن بەڵام ئەمە هۆکارەکەی ڕەنگە باوکەکەی بێ یان دایکەکەی بێ کە جگەرە ئەکێشن و ڕەنگە هەستی بەوە نەکرد بێ کە ئەم دووکەڵە ئەیکا بەسەر مناڵەکە زیانی بۆ مناڵەکە زۆر زیاترە و زۆر لەسەر تەندروستیشی و نەک تەنها ئەو کاتە بۆ داهاتووش ڕەنگە بمێنێتەوە بە تایبەتی لە زستانا کە جەو ساردە و خەڵک ناچێتە دەرەوە لە ژوورا ئەو ماددانە ئەو دووکەڵە بەردەوام ئەمژرێت و ئەمژرێتەوە چەند جار و کاریگەری خراپی زۆر زۆرە. بەڵێ دکتۆر هەندێ جار کەسێک باسی ئەوەکا کە ئەڵێ من ئەمەوێ واز لە جگەرە کێشان بێنم ئەچمە سەر جۆرێکی تری ئەو جگەرە بێ یاخود نێرگەلە یاخود ئەو ئامێرە ئەلکترۆنیانەی کە هەیە ئایا بەراوردکردنێک لە نێوان ئەمانەیا بکەین ئایا هیچیان لە هیچیان باشترن؟ بێگومان هەمووی خراپە یانی بەعزێ شت هەیە بەعزێک شت هەیە مەسەن ئەڵێن مەشروب لەوانەیە کەمێک خواردنەوەی تۆزێ ئیسفادەی هەبێ بەڵام جگەرە کەم و زۆری خراپە یەک من هەموو جارێ ئەڵێم نەک یەک جگەرە یەک مژیش یەک مژ زۆر زۆر خراپە. ئەو کەسانی جگەرە کێشن ئەبێ هەوڵی ئەوە بەن واز بێنن بەدیل ئەوە نیە بچیتە سەر جۆری کە یانی هەندێک کەسێ لێ پرسی جگەرە کێشێ ئەڵێ نە بەس نێرگەلە کێشم تەمەن لەو خراپتر هەندێک کەس وا زانێ نێرگەلە سەلامەتە بەڵام توێژینەوەکان سەلمانویانە کە کەسێک کە نێرگەلە ئەکێشێ زیاتر لە 36 ئەوەنە مادەی تار مادەی قەتران کە وتمان ئەو مادەی کە بێتە هۆی دروستبوونی شێرپەنجە زیاتر ئەچێتە لەشیەوە وەک لە کەسێک کە جگەرە ئەکێشێ و زیاتر لە پانزە ئەوەنە گازی کاربۆن مۆنۆکساید کە گازێکی زۆر پیس و تۆکسیکە و ئەنوسێ بە هیمۆگڵۆبینەوە و نایەڵێ هیمۆگڵۆبینی خوێنمان ئۆکسجین بگەیەنێ بە شانەکان و خانەکانی لەشمان خراپترە و 70% ڕێژەی نیکۆتین لەو کەسانەی کە بینراوە نێرگەلە ئەکێشن زیاترە لە کەسێک کە جگەرە ئەکێشێ. ڕەنگە ئەوەش بێتە هۆی کە زیاتر ئالوودە ببێ پێوەی. بە تەئکید. بۆچی؟ چونکە بڕی ئەو تووتنەی لە جگەرەیەکایە زۆر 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 کەمە یانی نزیکەی یەک لەسەر بیستی ئەو کەمیەتی تووتنەیە کە ئەسووتێنرێ. جگە لەوە تووتن لە نێرگەلەیە کە ئەسووتێنرێ ئەخرێتە سەر ئەلەمنیۆم foil ێک یانی مادەیەکی ئەلەمنیۆمییە ئنجا ئەو خەڵوزە ئەکرێت سەر ئەلەمنیۆم ئۆکساید دروست دەکا کە دووبارە ئەمژرێتەوە و یەکێکە لەو ماددانەی کە ئەلەمنیۆم هەموو توێژینەوەکان سەلمانویانە کە لە مێشکا ئەمژرێ ئەنیشێ ببورە و ئەبێتە هۆی زۆر نەخۆشی مێشک و لەوانە نەخۆشی ئەلزایمەر و بیرچوونەوەش کە ئەمە بە لەگەڵ تێپەڕبوونی کاتە ئەم کاریگەریە دەست دروست دەبێت بۆیە ئەو کەسانە یەکسەر هەستی پێ ناکا بەڵام بەداخەوە کاتی هەستی پێکا کوردوتەنی کار لە کار ترازاوە. بەڵێ و ئەگەر بە وردی بیر لەو هەموو کاریگەریە بکەیتەوە زۆر ترسناکە کە ئەگەر بیری لێ بکەیتەوە. یەکێکی کە لەوانە هەندێ لە گەنجەکان بە حساب جگەرە ناکێشێ سەرێکی لە گیرفانی شتێک دەرێنێ ئەڵێی قەڵەمە ئەڵێ ئەمە جگەرەی ئەلکترۆنیە کە مادەی نیکۆتینی شلەکەیە ئەسوتێنرێ. و ئەیمژێ و دووکەڵ ئەکات بە حساب بۆ ئەوەی واز لە جگەرە بێنێ. هیچ توێژینەوەیەک ناڵێ ئەمە باشترە. هەموویان خراپن و هەموویان هەندێ ماددە و بۆن و بەرامەی تێکرێ بۆی وا لە خەڵک بکەن. بەڵێ و هەندێ جار بۆ فرۆشتنەکەی ڕەنگە باسی لەوە بکرێت کە ئەمە هیچ زیانێکی نیە، ئەمە تەنها تامەکەیە. زۆر. ئەمە شتی وا ئەگونجێت کە نەخێر تەنها ئەوە بێ؟ لەگەڵ ڕێزما ئەوە پرۆپاگەندەی کۆمپانیاکانی جگەرەیە کە ساڵانە بە ملیۆنەها دۆلار سەرفەکەن بە شێوازی جیاواز جیاواز بۆ ئەوەی بە هەموو شێوەیەک بۆ ئەوەی واو لێ بکا یا جگەرە بکێشی ئەگەر جگەرە ناکێشی نێرگەلە ئەگەر نێرگەلە ناکێشی pipe ئەگەر pipe ناکێشی vape ئەگەر vape ناکێشی ئەلیکترۆنیک بە هەموو شێوەیەک بەڕاستی ئەوان بەدوای قازانجا ئەگەڕێن یەکێ لە گرفتە گەورەکانی تریش کە ئەیبینین ئەوەیە زۆر جار لە ڕێی ڕیکلامەوە وا لە خەڵک ئەکەن کە لای شیرین بێت یا وا لە مۆدێڵێکی تەلەفیزۆن ئەکەن ئەکتەرێکی بەناوبانگ ئەکەن کە لەقتەیە لە لەقتەکانا کە بێتاقەتە خەفەتە یا توڕەیە جگەرەیە بکێشێ بە شێوەیەکی سەرنج ڕاکێش ئەمانە پێڵێن subconscious effect یەعنی تۆ ڕاستە بە چاو ئەو لەحزەیە ئەیبینی بەس کارێگەرەکەی لە مێشکا ئەبینێتەوە ئەمێنێتەوە کە ئەبینێ کوڕێکی گەنج بە سواری ئەسپێکەوە دیعای جگەرەیەک ئەکا مارلبۆرۆ و ئنجا ئاگرێکی کردۆتەوە و چیلکەیەک هەڵەگرێ. سەرنج ڕاکێشە یا بەلا. پیشانی یا مومەسیلێکی وەکو عومەر شەریف مەشهورە و چۆن لەسەر مێزێکی فەخم و چەرخێکی زۆر غەریب گوڵانێک ئەمانە کاریگەری زۆر خراپە. بەڵێ. ئەمە بەڕاستی ئەبێ ڕێگەی پێ نەیرێت چونکە بەڵێ. بەداخەوە ئەڵێم لە هەموو دراماکان تەنانەت بەداخەوە لە دراما کوردیەکانیشا ئەم هەڵەیە ئەبینی ئەمە هەڵەیە ئەمە بەڵێ. کاری وەزارەتی ڕۆشنبیریە کە ئەو لەقتانە نەیەڵێ چونکە ئەو خێزان ئەیبینێ مناڵ گەورە هەرزەکار بەڵێ. هەمووی ئەیبینێ لەوانەیە زۆر بەلایەوە موهیم بێ ئەو لەقتەیە بەڵێ. کە کەسێک مۆدێڵەکان گوایە بەعزێکیان ئەڵێن ئێمە بۆ کێش دابەزانن جگەرە ئەکێشین کە ئەمە بەڕاستی لە ڕووی زانستیەوە هەمووی مەرفوزە و هەڵەیە. یانی. واتە ناکرێت تۆ کێشەیەکی تەندروستی بە کێشەیەکی تر قەڵەوی چارەسەر خۆی زۆر بکەیت. خراپە بەس جگەرە کێشان هەزار ئەوەنە خراپترە. بەڵێ بەڵێ. دکتۆر کەواتە ئەگەر کەسێک بیەوێ واز بێنێ باشترین ڕێگە چیە؟ بێگومان ئەوانەی کە تۆ باست کرد ناکرێت کەسێک لە ئالودەبوونێکەوە بڕوا بۆ ئالودەبوونێکی تر بۆ ئەوەی کە وازی لێ بێنێ باش ئایا ڕێگا ڕاستە. زانستیەکەی چیە؟ بێگومان بە مەبەستی کەمکردنەوەی جگەرە کێشان ئێستا بە پێی ستاتیستیک و یانی ئامارەکان جگەرە کێشان تۆزێ کەم بۆتەوە گەر بەراوردی کەین بە ساڵەکانی پێنج شەش ساڵی ڕابردوو یانی ئێستا نزیکەی بە پێی ئاخر ئاماری WHO ڕێکخراوی تەندروستی جیهانی 19% ی جیهان جگەرە کێشە. 19% زۆر زۆر یانی نزیکەی لە پێنج کەس کەسێ یانی گەر ئێمە حەو ملیار کەس بین ئێستا نزیکەی ملیار و نیوێک جگەرە کێشمان هەیە تەنها لە سین تەنها لە وڵاتی چین زیاتر لە 300 ملیۆن جگەرە کێش هەیە. 300 ملیۆن بەس لە چین. لە ئەمریکا زیاتر لە 34 ملیۆن کەس هەیە و لەو 34 ملیۆنەی ئەمریکا 16 ملیۆنیان تووشی نەخۆشی بوون بەهۆی جگەرەوە. و ئەوانەشی کە نایکێشن بەهۆی ئەم ڕێژە زۆرەوە دووبارە ئەبنەوە بە بە شێوەیەکی ناڕاستەوخۆ ڕێگەیەکی تر هەڵیەمژن. بەرکەوتەیان ئەبێ. دووەم وڵات لە جیهانا بۆ نموونە هندە. لە هند عادەتێکی سەیریان هەیە تووتن بە شێوەی تر بەکارێنن بە شێوەی وەکوو جوین. یانی نەک smoke سووتانن نیە و دووکەڵ بکا وەکو مادەیەک ئەیخەنە دەمیان و ئەیجوون دووبارە ئەمەش سەڕەتانی ناو دەم و ئەمانە زۆر زیا ئەکات و ئەمە عادەتێکیە لە یانی هەندێ وڵات بەو شێوەیە ئەکرێ یانی جگەرە ئەکرێ بە شێوەی بۆن کردن بێ سووتاندن بێ جوین بێ هەمووی هەر خراپە و مادە خراپەکانی ئەچێتە لەشەوە بۆ مەبەستی وازهێنان لە جگەرە بەڕاستی چەند ئاستێک هەیە، یەکەم ئاستی تاکە کەس ئەو کەسە چی بکا، دووەم ئاستی دەوڵەت، دەوڵەت بەرپرسیارە بەرامبەر بەمە. باسی با جارێ ئاستی تاکە کەس بکەین ئەنجا گەر کات ما ئەوە کەین. لەسەر ئاستی تاکە کەس بۆ کەسێک کە جگەرەکێشە و چی بکا. بەڕێزت لە سەرەتای بەرنامەکە ئاماژەو کرد بەوەی کە یەکێک ئەیەوێ جگەرە واز بێنێ با یەکەم پرسیار لە خۆی بکا بۆ واز بێنم؟ یان بۆ جگەرە ئەکێشم؟ بۆ واز بێنم؟ ئێمە دڵنیاین کە کەسێ واز لە جگەرە یەنێ تەندروستی زۆر باشەبێ و گیرفانی باشەبێ چونکە پارەیەک سەرفەکات ئەسوتێ وەک وایە ئەو پارەیە من هەموو جارێ پڵێم وەکو ئەو پارەیە دەربێنی ئاوە بە چەرخێ بیسوتێنی کە کەس ئەوە قبوڵ ناکا بەس ئەوە هێشتا باشترە چونکە ئەوە بەس پارەکە خەسارە بێ ئەمە بەو پارەی کە خەساری ئەکەی خۆش خەسارەکەی. کەواتە یەکەم شت ئەبێ قەناعەتی هەبێ ئەو کەسەی کە ئەیەوێ چونکە من هەموو جارێک ئەڵێم ئەو کەسەی نەیەوێ واز بێنێ هەموو دنیا ناتوانێ وازی لێ بێنێ بەڵام ئەگەر خۆی نیەتی هەبێ خۆی حەز بکات خۆی هەستی کردووە کە بەهۆی جگەرەوە بۆنی ناخۆشە ئەکۆکێ هەناسەی تونگ ئەبێت لە هاوڕێکانیا سەیرەکەی یاری ئەکات ناتوانێ تۆزێ ڕابکا و ئەبێ بوەستێ هەست بە خۆی ئەکا شتێکی نائاساییە کەواتە بڕیار ئەیا واز بێنێ. چۆن واز بێنم؟ کەواتە یەکەم شت قەناعەت و نیەتەکە زۆر موهیمە واز ببورە بێنێ. دکتۆر کاتمان زۆر کەمە ئەگەر تەنها بە خێرایی بە یەک خاڵەکان ئەکەین. دەقە دووهەم خاڵە شت زۆر گرنگەکان. بەڵێ هەوڵبات یارمەتی خێزانی هەبێ، خێزان زۆر گرنگە، هاوڕێی باش زۆر گرنگە لە وازهێنانا بەڵێ. لە جگەرە. دووهەم کاتێک کە حەز ئەکا جگەرەیە بکێشێ با یەکسەر نەیکێشێ، لەو کاتەیە خۆی مەشغوڵ کا بە بنێشتەوێکەوە، بە نوقڵەوە، بە تەزبیحەوە، بە چەرەسەوە، پیاسە بکات، هەنا چەند هەناسەیەکی قوڵ، چونکە ئیسپات بووە ئەگەر لەو پێنج دەقەیە نەیکێشێت بیری ئەچێتەوە، وەکو برسێتی بوون وایە. خاڵێکی تر ئەوەیە دوور کەوێتەوە لەو جەوانەی جگەرەی تیایە، تۆ گەر لەگەڵ سێ چوار برادەری جگەرە کێشابی، تەبعەن دایمەن لەگەڵ ئەوانە زەحمەتە واز بێنی. جگە لەوە ئەبێت دەوڵەت دەوری هەبێ لەم کارەیا. دەوڵەت ئەبێ tax زیا بکا، دەوڵەت ئەبێ نەیەڵێ جگەرە بە پێی یاساکان بە مناڵی خوار 18 ساڵ نە بیفرۆشێ نە پێی بفرۆشرێ کە بەداخەوە ئێستە لێرە هیچ ناکا. یاسای پەڕلەمانمان هەیە کە هەچ کەسێ لە شوێنی گشتیا جگەرەی کێشا ئەبێ غەرامە بکرێ، بەڕاستی جێبەجێ ناکرێت. جگەرەکان ئەونە هەرزان و زۆرن زۆر ئاسان دەست دەکەون کە ئەمەش کارێکی خراپە جۆرێک جگەرە هەیە ئێستا لە بازاڕا پێڵێن illicit کەس نازانێت چیە بڕۆ سەیری پاکەتەکە کە نە ئەزانی کەی دروست کراوە لە کوێ دروست کراوە چی تیایە ئەمە زۆر خەتەرە چونکە زۆریان لەسەر پاپۆڕ و ئەمانە ئەکرێ مەوادی زۆر خراپی تی ئەکرێ و موشکیلەکانیان زۆر گەورەترە یەکێک لە جگەرەکان کە ئێستا هەوڵ ئەیەرێ دروست کرێ لە هەندێک ژوجا کە نیکۆتینی تیا نیە لەوانەیە ببێ بە بەدیلێک. بۆ ئەو کەسانەی کە تا واز ئەهێنن nicotine patch هەیە یانی نیکۆتین هەیە بە شێوەی لەزگە بە شێوەی بنێشت ئەکرێ بۆ ماوەیەکی کەم بەکار بێنرێ بۆ ئەو کەسە ئالوودەبوونەکەی کەم کاتەوە تا واز ئەبێنێ هەندێک جار یارمەتی پزیشک پزیشکی دەروونی هەندێک دەرمان هەیە کە سترێس و ناڕەحەتی کەم ئەکاتەوانێ وەرزش یۆگا گوێگرتن لە مۆسیقا، ڕۆیشتن، ئەمانە هەموو بەدیلی باشن بۆ ئەوەی واز لە جگەرە بێنین. زۆر سوپاس دکتۆر بۆ ڕێنمایەکانت، بە هیوای ئەوەین کە ڕێنمایەکان سوودی هەبووبێت و یارمەتیدەر بێت بۆ ئەوەی کە بڕیار بێ واز لە جگەرە کێشان بێنێت.